سەرەڕای فشارەکان و بارینی بارانێکی بەخوڕ، بەشێک لە مامۆستایانی قەزای چەمچەماڵ و ناحیەکانی دەوروبەری هاتنەوە سەر شەقامەکان و داوای لابردنی پاشەکەوتی مووچەکانیان و دابینکردنی مووچەیان لە کاتی خۆیدا کرد. با پلانێکمان بۆ بێنن بچینەوە خوێندنگاکان. خۆپیشاندەران لە بەردەم بینای پەروەردەی قەزاکە کۆبوونەوە و جەختیان لە بەردەوامی ناڕەزایەتییەکان کردەوە. بایکۆت بەردەوامەکەین هەرچەنە سەرما بێ ئێمە زیاتر گەرمەبینەوە دڵنیاتانەکەینەوە واز ناهێنین لە بایکۆت شکۆی مامۆستا ناشکێنین و هەتاوەکو بەدەستهێنانی سەرجەم مافە ڕەواکانی خۆمان ئێمە کۆڵ نادەین. بایکۆتمان کردووە و بایکۆتیشەکەین تاوەکو بەدیهێنانی مافەکانمان و بەداخەوە بۆ ئەو بەڕێوبەرانەی کەوا بایکۆتیان شکانوە بەڕاستی جێی شەرمە و حەق نەبوو ئەو کاریان بکردایە لەبەرەوەی هیچ شتێکیان بەدەست نەهێناوە. زۆرترین مامۆستای سنووری پەروەردەی چەماڵ هاتووینەتە بەردەم پەروەردە بۆ گردبوونەوە، ئەو ڕۆژانەی تر کە گردبوونەوەمان کردووە بەردەوامین لەسەر ئەو داواکارییانەی کە لە پێشووتر و ئێستایش داوای ئەکەین تاوەکو ئەو داواکاریانە جێبەجێ نەکرێ نەک باران بەفر و کڕێوە و سەرمایەکی لەمە زیاتریش بێ ئێمە هەر بەردەوامین لەسەر داواکارییەکانمان. بایکۆتکردنی ئێمە دیارە لەسەر ماف و حەقی خۆمانە، دیارە حکومەت زوڵمێکی گەورەی لێ کردووین، ئەویش هەستاوە شایستەدارەکانی ئێمەی بڕیوە، بۆ ئێمە بەردەوامین لە بایکۆت و بایکۆت ناشکێنین و ئێمە بە فشاری هیچ حزب و لایەن و کەسێک بایکۆتمان نەکردووە و بە هیچ فشارێکیش بایکۆت ناشکێنین بەڵکو بەردەوامین لە بایکۆت. لە بەیاننامەیەکیشدا دەستەی داکۆکی لە مافی مامۆستایانی چەمچەماڵ وێڕای ئەوەی جەختیان لەسەر بەردەوامی خەباتی مەدەنیانیان کردەوە، هاوکات ئیدانەی هەر هەڕەشە و گوشارێکیان کرد بۆ سەر مامۆستایان و ڕایانگەیاند، بەردەوام دەبن لە بایکۆتی هۆڵەکانی خوێندن تا ئەو کاتەی وەڵامی داواکاریەکانیان دەدرێتەوە. ئێمە لێرەوە ڕایدەگەیەنین کە وەکو مامۆستایانی ناڕازی سەر بە پەروەردەی چەمچەماڵ پشتیوانی لە داوا ڕەواکانی مامۆستایان دەکەین و دووپاتی دەکەینەوە کە بەردەوام دەبین لە بایکۆت تاوەکو بەدەستهێنانی هەموو مافە خوراوەکانمان و لابردنی پاشەکەوتی مووچە. بە هەدەردانی سامانی گشتی و گوێنەگردن بۆ داخوازی و خەمی خەڵک، وای کردووە قەیرانی دارایی هەرێم کە سێ ساڵە بەردەوامە درێژە بکێشێت. زەرەرمەندی یەکەمیش لەم بارودۆخە تەنیا چینی مووچەخۆر و هاوڵاتیانی کەمدەرامەتی هەرێمی کوردستانن. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.